پشتم تەواو نیە نەتوانم لەگەڵ خۆبەخشانە لە ڕووبارەکەی بگەڕێم ئەو دوربینەم هینایە هەر وەکو ئێستا کو لەسەر ڕووباری بم ئەوهایە شوێنەکەی لەو بینینەوە من. ئەوڕۆ ئەو تەکنیکە وەزام هەر هی خۆشتە هاتوی لێرە چاودێری ڕووبارەکە ئەکەی ئەمە چیە گەر چۆنە بۆمان باس کەی. سەرەتا ئێوەش ماندوو نەبن شان بە شانی ئەو تیمانە و ئەو خەلکە خۆبەخشەی چەند ڕۆژە ئێوەش لێرەدان. بە حوکمی ئەوەی لە ساتی یەکەم کە ئەو ڕووداوە دڵتەزێنە ڕوویدا ئەمە هەفتەیەکە لەسەر ئەو ڕووبارەیە لەگەل ئەو خزمانە بە عام خەرکی ئیدارەی سۆران و تایبەت قەزای خەلیفان بە هەموو گوندەکانی و دەوروبەری درێخیان نەکردووە بۆ دڵنەوای ئەو خانەوادە بەڕێزانە ئیشەڵا ئەو بتوانین ئەو دوو تەرمانەش بە باوەشی داک و باوک و بە خاکیان شاد شاد بنەوە ئیشەڵا. ماوەیەکی ئەو زۆر ئەم دوربینەم هەیە ئەو دوربینە مەودای بینینی زۆرە یعنی ئستا من ئێرە دام ناوە لەو شوێنەی دەتوانم لەو ڕووبارەی هەتا چەند کیلۆمەترێک مەسافەی لە ڕووبارەکەی چەندی دووربین دیار بی بەس لێرە گەلیەکە بە خۆزانی شوێنەکەی ئەو هەیە ئەوە نزیکی لە نزیکەوە نزیک دەکەمەوە لە نزیکەوە سەیری دەکەم لەگەر ئەو خەرکە خۆبەخشەی لەو ڕووبارەیە هەتا دەچیە مەندیقەی خەلانی خەرک هەموو لێ لەسەر ڕووبارەکانە هەتا دەچتە بێخمەش. باشە ئەوڕۆ ئەوە چنیەتی ئێرە وەنیە؟ ئەوڕۆ بە پێویستم زانی بێم لەبەر ئەوەیە من پشتم تەواو نیە نەتوانم لەگەر ئەو خۆبەخشانە لە ڕووبارەکەی بگەڕێم ئەو دوربینەم هینایە هەر وەکو ئێستا کو لەسەر ڕووباری بم ئەوهایە شوێنەکەی لەو بینینەوە من یانی ئەوها دەبینم دار بە دار شوێن بەر بە بەر هەموو کونەکان تەماشە دەکەمێ لە هەر شوێنێکی گومانەکەوی تەلەفۆنێکی برادەرێکی کەم هەڕوو تەماشای ئەو شوێنێکە خۆ بزانم ئەو پەڕۆیە پارچە پەڕۆیە چییە ئەو دارە چییە ئەو بەردە چییە. نەفەرش هەیە لێرە وەنیە؟ نەفەر هەموو لە ڕووبارینە خەرکی خۆبەخش هەر شتێک کە بینی لێرە یەکسەر ئەوان ئاگادارە گۆ کە نزیک گەنج هەموو لەوێنە هەموو برادەرن هەموو ڕەقەم تەلەفۆنمان لە کنەی ئەو گەنجانە تەلەفۆنێکی لۆ یەکەکەین بگە ئەو شوێنێ بزانم ئەو پارچە پەڕۆیە چییە ئەو پارچە دارە چییە ئەو شوێنە چییە دوربینەکەی ئەوە بەو شێوەیە ئاوا نزیک کاتەوە بەڵێ دوربینەکە بەرێ مەودای بینینی حوکمی زۆرە. لەبەرئەوەی دوربینێکی قەدیمە وەک کاتی خۆی لۆ سەربازی بەکار هاتووە. ئەوە چ نەوعە چ جۆریەتی؟ ئەوە ڕووسیە کاتی خۆی دوربینی سەر دەبابەیە لۆ جەیشی بەکار هاتووە ئەمیش ماوەیەکی زۆر هایتمە. لە کێوە لێرە داناوە؟ وەڵا لە لە نیوەڕۆ خوتبەم کردو هاتمە ئێرە دانیشتیمە. هیچی نامۆت بینی لەو ڕووبار بێتە خوار یان ئەوەتا؟ حیچ هەر لە هەمان ئەو شوێنەشم شوێنی جەنازەکەمان لێ دۆزیەوە ئەو ڕۆژەی ئەو خزمەی جەنازەکەی دۆزیەوە مامۆستا دلار دەست خۆشی لێ دەکەین جا ئینشاڵا پشتیوان بەخوای گەڕ هەر ڕۆژ جمعەیە ڕۆژێکی پیرۆزە و هەموو خەرک ڕۆژانە لە دوعایە و دوعایان لۆ دەکەین بەڕاستی کارەساتێکی گەورە بوو بەڵام کەس درێخی نەکردووە هەم تیمی حکوومەت بەرگری شارستانی هەم خەرکی مەندیقە و تەواو ئیدارەی سۆران ڕۆژانە لەسەر خەتن لێرە هاوکاریانن ئینشاڵا پشتیوان بەخوای گەورە.